وشەی نوێ فێر بە و لە ڕستەدا بەکاری بهێنە. هەر تۆر، هەر تۆر. هەر شێوە، هەر شێوە. به هر طور شده می دزدمت. به هر طور شده می دزدمت. بە هەر شێوەیەک بووە ئەو دزم. بە هەر شێوەیەک بووە ئەو دزم. قول، قول. بەڵێن، بەڵێن. بهت قول میدم، بهت قول میدم. بەڵێنت پێدەدەم، بەڵێنت پێدەدەم. تقلب، تقلب. قۆپی، قۆپی. تقلب کردی، تقلب کردی. قۆپیت کرد، قۆپیت کرد. خسته، خسته. ماندوو، ماندوو. خسته شدی، خسته شدی. ماندوو بووی، ماندوو بووی. هدفون، هدفون. بیستۆک، بیستۆک. هدفون رو گم کردم، هدفون رو گم کردم. بیستۆکەکەم ون کرد، بیستۆکەکەم ون کرد. قاتل، قاتل. بکوژ، بکوژ. قاتل رو اعدام کردن، قاتل رو اعدام کردن. بکوژەکەیان لە سێدارەدا، بکوژەکەیان لە سێدارەدا. فعلا، فعلا. جارێ، جارێ. فعلا خدا نگهدار، فعلا خدا نگهدار. جارێ خوات لەگەڵ، جارێ خوات لەگەڵ. با دقت، با دقت. بەوردی، بەوردی. با دقت نگاه کن، با دقت نگاه کن. با دقت نگاه کن، با دقت نگاه کن. بەوردی سیرکە، بەوردی سیرکە. رد و بدل، رد و بدل. ئاڵوگۆڕ، ئاڵوگۆڕ. لوازم رو رد و بدل کردیم، لوازم رو رد و بدل کردیم. شتەکانمان ئاڵوگۆڕ کرد، شتەکانمان ئاڵوگۆڕ کرد. کمیاب، کمیاب. دەگمەن، دەگمەن. اون آدم کمیابه، اون آدم کمیابه. ئەو مرۆڤە دەگمەنە، ئەو مرۆڤە دەگمەنە. تحمل، تحمل. بەرگە، بەرگە. من دیگه تحمل نمی کنم، من دیگه تحمل نمی کنم. من ئیتر بەرگە ناگرم، من ئیتر بەرگە ناگرم. نابغه، نابغه. بلیمات، بلیمات. تو نابغه ای، تو نابغه ای. تۆ بلیمەتی، تۆ بلیمەتی. حدی، حدی. ڕادەیەک،
ڕادەیەک تا حدی دوستت دارم. تا حدی دوستت دارم. تا ڕادەیەک خۆشمەوەی. تا ڕادەیەک خۆشمەوەی.